بە ئامادەبوونە ژمارەك وڵاتی و سازیە شەهیدên کوردستانی سووریا و بە بەنگە ئەنجومەنی خۆجههیە ئەنە کەسێ لە گرکێ لەگێ و بە هەرکەفتە ji dayîkbûna barzaniyê nemir semînarek û filmek dîkomînt hat pêşkêşkirin ji aliyê du endamên ئەنە کەسێ parêzer Fixredîn Hacî û nivîskar û mafnas Zehra Ehmed. روجا بسويكي هيبات دوا صباح صالح هزار دمكم روف لهنگك بي خدي ريباز بي خدي دبستانا كانت توي بي خدي برخدانك بي وش قريبترين ريبري كفكرة آزادي خوازا الجهاني أف سلوري أسطوري أو برزاني نمرة برگو برزانی نمر اسطورک بو برزانی نمر ريبازك بو برزانی نمر هات ناس کرن وقت بابين توا كرد انجام کارو خباتاویات بر ملت کرد و کاری بو ملت کرد بگهنه آستا که و هات ناس کرن تبایم جهان دا گو نتوکا و وی بگه مافی خواه و ام باورنجی ایرو ام تاکید کن گو جناب سروک مسعود برزانی و کاری به و برخدانه و خبات بردوام که حتی ملت کرد بگهنه دولت کردی دولت اکثر بخواه. هەروەها لێ ئاهەنگێ ماڵباتن شەهیدن پشمەرگەین ڕۆژاوای کوردستانی هاتن خەلاتکردن بە هێلکەفتە سێیەمین ساڵبەگەرە دامەزراندنە لشکرەی ڕۆژ. هەروەها هەمان وەختی و هەمان هەلکەفتێ لە نویسنگەها پارتا دیموقراتی کوردستانی سووریا لە گرکێ لەگێ و بە ئامادەبوونە ژمارەك مەزین سیاسەتمەدار و کەساتیên civakî û olî semînarek hat pêşkêşkirin ji aliyê Perêz Ethman Hacî tê de şirovekirina rola barzanî sebaretî histê netewî duyê serdemê. هەروەها بەحسا کورتەژیانە بیرۆکیە ڕۆژبوونە نەمرێ مەزن بەرزانی ئێک و هەری ناودارە جیهانێدا بتایبەت مەگەلێک ناودار دیتنە وەک جۆرج واشنتۆن وەک غاندی وەک ماوچیتۆنگ لێ مەدید بەرزانی نەکێمی وایە بەرزانی گەلێک تشتێ خۆزیدەتری وایە خزمەتە کوژ مڵەتی خۆرەکری 6 ساڵی بەردەوام بوو کار و خەبەتە لەشکەریدا حتا دکاری ئارمانجاوی مڵەتی پێک بێنێ تجارەژی بەرژەوەندی خۆی کەسانە نەدفکری و پێ نەدەحسالێت تمجیت خۆست کار و خەباتاوی ji bo miletê wî nabêt xizmeta miletê xwe de bê herdem dît xadimê wanaya. ئیرۆڕۆژ 113مین لێدایکبوونا مستەفایê Barzaniye rêveberê şoreşa rizgarî xwaza gelê Kurd e. Di sala 1979 de li nexweşxaneyekê lê Amêrika jiyana xwe jî dest da. Lê diyar e hêdidil û wijdanê gelê Kurd de cihek taybet digira. Barzan Hüseyn Girkê legê Ark.